یانی خەڵک کە لە ماڵی خۆیا دانیشێ بۆ کە یانی ئیسراحەت بکا بە جدی باوکیشم وەکو پێ دەڵێم چونکە چۆتە تەمەن و پیر بووە دایمە عەسەبیە کاکە قبوڵی نیە ئەم مناڵانەی من یەن و ئەڕۆن مناڵی تر ڕاکە یاریەکە وەڵا دەنگە دەنگیش ئەکەن بەس ئەم پێی قبوڵ نیە کە دەنگە دەنگەکەن و بە دەنگی بەرز هاوارەکەن و یاریەکەن باوکم توڕە بێ ئیتر ئەچێ بە گژانا هاوارەکا قسەی بەرز و نزمەکا و ئەمانە وەڵاهی یەعنی ژیانمان زۆر ناخۆشی بەسەر هاتوە ئێ وەڵای یەعنی نازانم خۆ من مناڵەکانم بکەمە دەرەوە کاک خۆ نایان کەمە دەرەوە. براکەم ڕاستە تۆ کێشەو نەماوە بەس باوکی کێشەی بۆ دروست بوە مورتاحی کێ لەوێ من بۆم باس کردی تۆ لە ماڵی خۆتا مورتاحی بەس لەوێ مورتاح نیە تۆ بێ بیر یانی بیرت چۆانێ چەند تەحەمولی تۆی کردوە ئێ ئێستا تەبیعەتی قۆناغی بە ساڵاچووی وایە کاک کامەران گیان تۆ کێشەکەو ئەوەیە ئەتەوێ باوکێ وەکو تۆ ڕەفتار بکا باوکێ ناتوانێ وەکو تۆ ڕەفتار بکا چۆتە تەمەنەوە کە چووە تەمەنەوانێ هەموو کەسێکی بە ساڵاچوو لە دەنگی بەرز، لە قیژە قیژ، لە قیڕە قیری مناڵ بێزارە بێ. ئێ تۆ ئەتوانی مناڵەکانی لێ دوور خەیتەوە بە قوربان مەیەڵە بچنە ژوورەکەی ئەو یا تەنیشتەوە هات و هاوار کەن نەک باوکت دەرکەی یانی تۆ کێشەکە بە چۆن ڵێی بەعەکسەوە چارەسەرە کردووە هاتووی باوکت لەبەر خاتری مناڵەکانت دەرکردووە نەخێر تۆ ئەبێ مناڵەکان دوور خەیتەوە تۆ سێ قاتە هەیە باوکت لە ژوورێکە لە قاتی سێ لە سەرەوە یان لە هەر شوێنەکە بێ ئێ مناڵەکان با لە قاتی ناوەڕاست با لە قاتی خوارەوە با لە حەوشەکە بۆ ئەبێ بچنە تەنیشتەوە قیژە قیژ و هات و هاوار تەمەن بێزارە بێ ئێ بێزاریش بۆ چیەکە ئەکید دەریانەکاتە دەرەوە یا ئەقیژێنێ یا قسەیەکیان پێڵە کەواتە چارەسەری مشکیلەکە بەوە ئەکرێ مناڵەکانی لێ دوورخەیتەوە نەک باوکت دوورخەیتەوە براکەم. باشە بۆ باسی بیانوەکانی تری ناکەن بیانوەگرێ لەسەر خواردن ئەمە ناخۆم ئەوە ئەخۆم یەعنی هەتا ئێستا ئێمە لەگەڵ خێزانم هەزار جار شەڕمان کردوە لەسەرەوەی کە ئەڵێم باوکم بزانە چی ئەخوا بۆ ئەو شتی تایبەت لێنێ بۆ خۆمان شتێکی کە لێنێ بەڕاستی یا مەسەلەن داواکاری زۆری نییە زۆر سەیرە تەبیعەتێکی زۆر سەیریە بەڕاستی دایمە قسەی بەرز و نزمەکا وەڵاهی دایمە ماڵی ئێمە پڕ بووە لە ئاژاوە لەوەتی بەس ئێستا بردومەتەوێ خراپی ئەو شوێنە چییە؟ کاکە گیان بەخوا بەو شێوەیەش نیە کە باسی ئەکەی باوەڕکە باوکم وانیە کاکی دکتۆر بەس خۆت ئەزانی کە ئینسان چووە تەمەنەوە هەموو شتێک ناخوا تەحەمولی هەموو جەوێک ناکا لەبەر تەندروستی خۆی کۆمەڵێ شت هەیە پێی ئیزعاجە بێ ئینجا کاکی دکتۆر ماڵی براژنیشم ئاوا بێ بەخوا باش نیە لەگەڵی خراپە لەگەڵی هەتا خواردنێکی بۆ بە هەزار قسەی ناشرینی پێڵێ ئەمە باوکم خۆی پێی وتم هەفتەی پێشوو لای بووم باوەڕکە گلەی لێی هەبوو ئەیوت ئەمە لای خۆی کچی خوشکی خۆمە بۆم هێناوە ئاوا خراپە لەگەڵم کاکی دکتۆر بەخوا باوکم هی ئەوەی کە کەمێک چووە بە ساڵا وا هەستەکەن کە ئیزعاجکەرە بێزارکەرە بەس بەخوا بەو شێوەیەش نییە وەڵاهی گوناحمانەگا نازانم چی بکەم من ئەم هەموو یارمەتییەشی ئەیەم ئەچم خواردنی بۆ دروستەکەم یارمەتی براژنم ئەیەم نایەڵم ئەوەنە هیلاکیش بێ بەس ئەمان هەر مەبەستەکەیان بوو دووری خەنەوە. نە مەتعەمم داناوە نە مەعمەلم داناوە باوکم حەزی لە هەرچ خواردنێ بوو خێرا بۆی بێنم و بۆی دروست کەم ئاخر وەڵای ئەوەش ناکرێ دوای ئەوە خۆش دەزانی خوشکێ باوکم تەبیعەتی سەیرە بڕایەوە یانی قسەی بەرز و نزمەکا وەڵاهی زۆر زۆر ناخۆش یانی دایمە قسەی ڕەقە. نازانم ئەم برایم چۆن ئەتوانێ بخەوێت کە باوکم ئاوا لەوێ و بە تەنیایە و بێ کەسە.